لە دووهەمین ڕۆژی کارەکانی فستیواڵدا وێڕای چەند چالاکی هەمەجۆر بە چڕی بارودۆخی ڕۆژاوای کوردستان و کاری ڕێکخراوە دیموکراتیکەکان خراە بەرباس. پرۆژێ پاشەڕۆژە بەهێندانان و گەنجێن مە پشکدار بنگەل و هەر وەساژیت و بیتە دەرفەتێک بوو وانکو خەکێکی نیاسن خەکێکی پیژە و خەکێکێک و تێگی هەشتی و چەند بابەت و ئۆرگنیزیشنە پشکدار بنگەل. بەشدارانی فستیواڵ و کۆرجێران لە پێناودا بینبوونی مافی کورداندا بەگشتی خوازیاری پاراستنی یەکێتی ڕیزەکانی کوردەکانی ڕۆژاوا بوون. بەری دەمێکی کنەز لە ڕۆژەوا بووم، من لەوە دەرێت چی دیت؟ من چ زانی چ چاودێری من چی بوون؟ مخۆست لەگەل بەشدەروانین بێ فستیواڵە پار ببکەم. ئەس یانی وەکی هونجی زانم وەکی گەلێک تەماشەوانە جەوە جیزانە ناچاوی هەمی کوردە دلی هەمی کوردا لە ڕۆژاوایە. ستاتیە مافێکی کە کوردێن وێ دەرێ بەدەست بخن دبە بنفرەهەیەك بۆ کوردستانە باشوورژی هەند دەبە هێویەک ژی بۆ کوردستانە باکوور و هەروەها کوردستانە ڕۆژلات و دەمێکی پرپر زەحمەتە دەرباز دەبە لۆماژی گرنگیامە هەمی کووردا ئەبە چاومە ڕویەمە لە کوردستانە ڕۆژەوەیە و ئەم دەنگی خە بگەینین وان ئەمەوان تەنە نەهێلن. ئەو گەنجانە کە زۆربیان لە ئەمریکا گەورە بوون ئەمری زۆریان لێرا سەرف کردووە هاتوونەسە و ئستایش مەسلەی کورد کێشەی کرد بۆ یان گرگا ئەوە خۆی زۆر مهمە و مەسلەیەکی تر ئەم گەنجانە زۆربیان لێرا گەورە بوون و ئەزانن سیستمی ێرە چۆن ئیشەکە. من هیوادارم ئەم گەنجانە کۆمەکی یارمەتی یەکترین بنوە لە کوردستانی چا بتوانن لە تەخەسس و ناڵج و توانایی ئەمانش کەڵکوەڵ بگرن چونکە بەداخەوە زۆر جار لە وڵاتی خۆمانە بەڕاستی ئیجازە نادەن بمانە، یعنی زۆر کەس هەیە احساسەکەن کە ئەبێ هەمووچت خۆیان کنترۆلی بکە. بەشداران بە تێکرا وێڕای پیرۆزبایی کردن لە ڕێکەوتن نامەی هەولێر خوازیار بوون کە کوردەکان پێکەوە بەشداری ژنێفی دوو ببن. رحیمی رەشیدی، کوردستان تیڤی، فلۆریدا.